لە خوێندنگەکانی سلێمانی یادی ڕۆژی ئاڵای کوردستان بەڕێوەبرا. وەزیری پەروەردەی حکومەتی هەرێمیش بۆ دوو ئاماج لە سلێمانی بوو، هەڵکردنی ئاڵای کوردستان و کۆبنەوە لەگەڵ پارێزگار و پەروەردە بۆ قسەکردن لەسەر دەوام و بایکۆتی مامۆستایان. بەڵام وەک هەر ساڵێکی دی وەزیر هەواڵی دڵخۆشکەری بۆ مامۆستایان پێنەبوو. ئەو دەڵێت حکومەت لە ئێستادا توانای هەر ئەوەندەیە کە هەیە. ئێمە بە هەموو زۆرێک لەگەر مافەکانی مامۆستایانین و مامۆستا حەقی خۆیتی لە ژیانێکی قورسدایە بەڕاستی، بەڵام لەوانەیە بایکۆت چارەسەر نەبیت بۆ ئەو بابەتە. چارەسەر ئەوەیە بە شێوەیەکی گشتی هەوڵ دەدەین چاکسازی زیاتر بکرێت و داهاتەکەش هەر ئەوەندەیە بەنسبەت هەرێمی کوردستان. لە ئەنجومەنی وەزیران هەموو حزبەکان مەوجودن، مناقەشەی باری دارایی کراوە کە ئێستا حکومەتی هەرێمی کوردستان ئەوە توانای داراییتی ئێستا حالیان، بەڵام گرنگ ئەوەیە ئەو داهاتێک کە ئێستا شەیە بتوانین باشتر تەنزیمی کەین و لە کاتی خۆی مووچەکان بدرێت. مامۆستایان نیگەرانن لەو دۆخە. ئەوان دەڵێن 25 ساڵە لە ژێرە و ئاڵایەدا بەناڕەحەتی ژیان دەگوزەرێنن. هۆکارەکەشی دەسەڵاتدارانی ئێستایە کامیشە ئاڵا و سیمبولە نەتەوەتیەکانیان خستۆتە خزمەت هەژمون و بەرژەوەندی خۆیانەوە. دەژڵێن هیچ گەلێک نییە شانازی بە ئاڵاکەی خۆیەوە نەکات، بەڵام ئەم دەسەڵاتدارانە کارێکیان کردووە هیچ ئینتیمایەک بۆ ئاڵا و نیشتیمان نەمێنێت. ئەو خراپترین وەزیرەکانی پەروەردە بووە، ئەو ناتوانێت گوێ لە دەنگە ڕاستەقینەکانی شەقام بگرێت کە مامۆستایان و فرانبەرانن. ئەو نەیتوانیوە بە ئەدای خۆی هەڵچێت. ئەو ناتوانێت موچەی ئەو مامۆستایە بدا کە لە قوتابخانەکە داوامەکە. ئاڵای چی بۆ هەڵەکە لە ژێرە و ئاڵای ئەو هەڵی ئەکا خەڵکیان برسی کردووە. لە ژێر ئەو ئاڵای ئەمڕۆ ئەو بانکا خیانەت لە مڵاتە کراوە. لە ژێر ئەو ئاڵای ئەم هەڵی ئەکا خوێندکاران بێکتێب و بێپەرتووک و بێمامۆستا و بێنەوتن. دەسەڵاتی نییە دەست لە کار بکێشێتەوە. ئەگەر قەرارە وەزیری قات و ڕیباتە هەمومانەی بەسین و ینەڵین وەزیرین. چیتر هیچی لە بەوەرەوە نەماوە. دۆخەکە گەشتۆتە ڕادەیە کە بە یەک خۆپیشاندان و پێنج ڕۆژ بایکۆت و ئەوە چارەسەر نابێ، بەڵکو پێویستە دەرگای قوتابخانەکان دابخرێ و هەموو ڕۆژێ خەڵک مامۆسا سەرجەم چین و توێژەکانی تێر تەنانەت هێزەکانی ناخۆش لەسەر جادە بن، لەسەر شەقام بن تاوەکو ئەم قەیرانە کۆتایی پێدێ. نیگەرانی شەقام و خەڵک لە دەسەڵات و خراپی حکومڕانیان و گوێنەگرتنیان لە داواکاریەکانی خەڵک لە پەرەسەندندایە. مامۆستایان دەڵێن نەخۆپیشاندان نەگرت بوونەوە و بەیاننامە و دانیشتن سوودی نەماوە. ئیدی نازانن چ ڕێکارێکی تر تاقی بکەنەوە بۆ ئەوەی چیتر خەڵک لە برسیەتی و دەرەتانیدا نەچەوسێندرێتەوە تا لە ڕۆژی ئاڵای کوردستاندا وەک هەر میلەتێکی دیکە بەپەرۆشەوە یادی ئاڵاکەیان بکەنەوە و دڵیان بە ئاڵا و وڵات خۆش بێت. ڕامێر عوسمان، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.